هەمیشە باسمان کردووە کە خوێندنەوە زۆر گرنگی و تایبەتمەندی خۆی هەیە و ئاستی تاکەکان و ئاستی ڕۆشنبیری تاکەکان بەرزەکاتەوە و هەر تاکێک ئاستی ڕۆشنبیری بەرز بێتەوە کۆمەڵگایەکی تەندروست و کۆمەڵگایەکی ڕۆشنبیر ئەبێت و ئەتوانێ وڵاتێکی پێشکەوتووی هەبێت. بەڵام لە لای خۆمان و لە هەرێمی کوردستان ئاستی خوێندنەوە کەم بوونەوەی بەخۆیەوە بینیوە یاخود ئەو هۆکارانە چین لە پشت ئەمەوە یاخود خوێنەر بۆ ناتوانێت بە شێوەیەکی باش ڕۆژانە کتێب بخوێنێتەوە بتوانێت ئاستی ڕۆشنبیری خۆی لە هەر بوارێکایە بە شێوەیە لە شێوەکان ئاستەکە بەرز کاتەوە ئەبێ کۆمەڵێ هۆکار هەبێ کۆمەڵێ فاکتەر هەبێ کە وای کردبێ ئەم کەسە نەتوانێ بە باشی بخوێنێتەوە وە ئایا ئەو بابەتانەی کە ئەیخوێنینەوە ئێمە چۆن هەڵیبژێرین وە چۆن بتوانین خوێندنەوە لای خۆمان خۆشەویست کەین کە لامان خۆشەویست بوو ئەتوانین لە ڕۆژەکانمانا کاتی بۆ دابنێین کە بتوانین چەند کاتێک ئێمە کتێب بخوێنینەوە تاوەکو ئاستی خوێندنەوە و ئاستی ڕۆشنبیریمان باش بێت. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ئارام سدیق وەکو نووسەرێک کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک ئارام زۆر بەخێر بێیت و بەیانی باش. بەیانی باش بەخێر بێی کاک ئارام. زۆر بەخێر بێیت. سەرچاوان. بابەتەکەمان پەیوەستە بە خوێندنەوەوە و گرنگی و تایبەتمەندی خوێندنەوە خۆی لە چیا ئەبینێ؟ بەڵێ ڕاستەکەی ئێمە کاتێک دەخوێنینەوە کەواتە ئەمانەوێ مرۆڤێکی جیاواز بین، مرۆڤێک بین خاوەنی ئیرادەی خۆمان بین، خاوەنی بوون و داهێنانی خۆمان بین. ئێمە کاتێک دەخوێنینەوە کەواتە دەمانەوێت شتێک بکەین جیاواز بێ لەو کەسانەی کە لە دەوروبەرمانایە، چونکە خوێندنەوە جۆرێک لە ڕوئیامان پێ بەخشێ و جۆرێک لە دیدگای تازەمان پێ بەخشێ کە ئێمە بە هەمان ئەو ڕێگایە نەڕۆین کە کەسانی تر پیایا ڕۆین، کەواتە ئێمە کات بە خاوەنی ڕێگای خۆمان. بۆ نمونە ئەگەر مۆزەفێک بین دەتوانین بە شێوەیەکی جوانتر تەعامول لەگەڵ کەسانی دەوروبەرمانا بکەین، ئەگەر مامۆستایەک بین دەتوانین بە میتۆدی نوێ و میتۆدی تازە وانە بڵێینەوە، ڕۆژانە چالاکی زیاتر بکەین لەناو پۆلەکانمانا، خوێندن لای خوێندکارەکانمان خۆشەویست بکەین. بۆیە کاتێک دەخوێنینەوە کەواتە ئێمە مرۆڤێکی جیاوازین، مرۆڤێکین ئەتوانین لە هەموو ڕووەکانی ژیانەوە دنیا باشتر ببینین، هەنگاوی باشتر بنێین، ئەتوانین ببین بە هاوڕێیەکی باش، بە هاوسەرێکی باش، بە کەسێکی سوودمەند بۆ کۆمەڵگاکەمان، بە کەسێکی سوودمەند بۆ نەتەوەکەمان، بۆ شارەکەمان، بۆ ژینگەکەشمان. زۆر باشە کاک ئارام، ڕەنگە زۆر کات لێرە و لەوێ قسە لەسەر ئەوە ئەکرێت کە لەم ساڵانەی ئێستایا ئیتر کە تەکنەلۆژیا زۆر بەرەو پێشەوە چووە، ئاستی خوێندنەوە کەمتر بووە یاخود لاوازتر بووە لە چاو ڕابوردوە، تۆ ئەم بابەتە چۆن ئەبینی؟ ئەگەر بۆ نموونە بەو شێوازەیە ئاستی خوێندنەوە لە ئێستایا لە چاو ڕابوردوە کەمی کردووە هۆکارەکەی بۆ چی ئەگەڕێنیتەوە؟ ڕاستەکەی من پێم وا نییە ئاستی خوێندنەوە یانی بڵێن کەمی کردبێ، بەڵام ئێمە کێشەیەکی قووڵترمان هەیە کە لای ئێمە هێشتا فیگۆری خوێنەر دروست نەبووە بە مانا گشتییەکەی. ئێمە خەڵکمان هەیە دەخوێنێتەوە بەڵام ئەمانە نوخبەی تاکوتەران. یانی وەک من لە دوو کتێبما هەیە کە باسم کردوە لەسەر بە کلتورکردنی خوێندنەوە، لای ئێمە هێشتا خوێندنەوە نەبووە بە کلتور. تۆ کە لە ناو کۆمەڵگایەکا خوێندنەوە کلتور نەبێ ناتوانین باس لەوە بکەین کە خوێندنەوە کەم بۆتەوە یا زیادی کردووە. کەواتە ئێمە کێشەیەکی ڕیشەیی ترمان هەیە لەوەی کە ئاستی خوێندنەوە لای ئێمە کەمترە یان زیای کردووە. ئێمە ئەبێ جارێ یەکەم شت فیگۆری خوێنەر دروست کەین. کاتێک کە فیگۆری خوێنەرمان دروست کرد، کە کارمان کرد لە ناو سیستمی پەروەردەیا، لە ناو خێزانەکانمانا، لە کۆمەڵگەکەمانا و کاتێک لە هەموو جێگەیەک کتێبخانە هەبوو، هەتا لە ناو عیادەکانا، لە ئوتێلەکانا، لە کافێکانا، تا ئێستاش 95% ی ماڵەکانی ئێمە کتێبخانەی تیا نییە. کەواتە ئێمە ئاستی خوێنەرمان زۆر لە خوارەوەیە. جارێ لای ئێمە خوێنەر دروست نەبوو تا ئەوەی کە بڵێین خوێنەر کەمی کردبێ. باشە ئەی سۆشیال میدیا چ کاریگەریەکی هەبووە لەم نێوەندەیا بەڕای تۆ کاک ئارام؟ بێگومان سۆشیال میدیا وەکو هەر شتێکی تر ئێمە لە پڕ کەوتین بەناو ئەمەیە، یانی بڵێین بەبێ ئەوەی کە ئێمە بنچینەیەک هەبێ بۆ هیچ شتێک لە ژیانی ئێمە. ئێمە کۆمەڵگەیەکین بەڕاستی هەر لە ناو دنیایە تازەین، یانی کۆمەڵگەیەکین مێژوویەکی دوور و درێژمان نییە لەگەڵ کتێبا، لەگەڵ چاپا. ئەگەر من یەک نموونە باس بکەم، پێش ڕاپەڕین کتێبخانەی کوردی 1000 کتێبی تێدا نەبووە. یانی مانگانە کتێبێک دوان چاپ بووە. بەڵام ئێمە مێژووی کتێبی کوردی، مێژووی گەشەسەندنی کتێبی کوردی و نووسینی کوردی لە دوای ڕاپەڕینەوە دەست پێ ئەکا کە ئێستا خۆشبەختانە مانگانە سەدان کتێب چاپ ئەبێ بە شێوەی جۆراوجۆر لە بواری جیاوازە. کە توانم بڵێم لە زۆربەی بوارەکانە کتێب چاپ ئەبێ کە پێش ڕاپەڕین ئێمە ئەمەمان نەبوو. کەواتە ئێمە مێژوویەکی دوور و درێژمان نییە لەگەڵ کتێبە و کاتێک کە تەکنەلۆجیاش دێت لەبەر ئێمە مێژوویەکمان نییە لەگەڵ کتێبە، مێژوویەکمان نییە لەگەڵ خوێندنەوەیە، زوو بەشێک لە خەڵکی ئێمە، بەشێک لە. گەنجانی ئێمە بۆ لای خۆی ڕاکێشێت. کاتێک میللەتێک کە پەیوەندیەکی قوڵی لەگەڵ کتێبا هەبێ، تەکنەلۆجیا کاریگەریەکی زۆری نابێ لەسەری. تەکنەلۆجیا ئەو بەکار ناهێنێ، بەڵکو کەسەکە تەکنەلۆجیا بەکارهێنێ. لای ئێمە شتەکە خەریکە پێچەوانە ئەبێتەوە بەڕاستی. ڕاستە. لای ئێمە کەس کەسێک دروست بووە ڕۆژانە هەشت سەعات بۆ 10 سەعات بەس خەریکی مۆبایلەکەیەتی خەریکی social media. ئەمە بەکارهێنانی تەکنەلۆجیایە لەلایەن تاکەکانەوە. یانی تەکنەلۆجیا تاک بەکارێنێ نەک تاک تەکنەلۆجیا بەکاربێنێ بۆ پەیوەندیەکانی بۆ ئاگاداربوونی لە کەش و هەوا بۆ ئاگاداربوونی لە دنیا. یعنی لای ئێمە شتەکان تۆزێک بەڕاستی ئەبێ وردتر سەیریان بکەین وردتر دیقەتیان بن کە ئێمە لە چ مێژوویەکەوە هاتوین ئێستاش لە کوێین. باشە زۆر جار ئێمە باسی ئەوەکەین پێش ئەوەی هیچ شتێک بخوێنیتەوە هیچ بابەتێک بخوێنیتەوە دەست بەری بۆ کتێبێک پێویستە خوێندنەوەت لا خۆشەویست بێت و زۆر کات تۆ خۆت لە نووسینەکانی خۆتا یەکێ لەو کتیبانەی کە بە کەلتوورکردنی خوێندنەوە یانی زۆر گرنگی و بەم بابەتەیەوە چۆن بتوانێت تاکێک خوێندنەوەی لا خۆشەویست بێت و بتوانێت لەگەڵ خوێندنەوەی خۆی بگونجێنێت یانی باسی تەکنەلۆژیاکەین بۆ نمونە ئێمە جیاوازیە بکەین لەگەڵ تاکێکی ئێمە و تاکێکی ئەوروپیە ئەوروپیەکە ڕۆژ بە دوای کاتا گەڕێ بۆی کە بتوانێت کتێبێک بخوێنێتەوە یانی تەنانەت ئەو کاتەی کە لە شوێنێکەوە بۆ شوێنێک کە بە پاڵسێک ئەڕوات یاخود لە ئوتومبێلێکا بێ کتێب ئەخوێنێتەوە ئەمە وای لێکردووە کە لای ئەو کەلتوری خوێندنەوە هەیە بەڵام لای ئێمە پێش ئەوەی کە بخوێنینەوە چۆن ئەتوانین خوێندنەوەمان لا خۆشەویست بێت ئایا بەو بابەتانەیە کە بڵاوە بێتەوە ئایا ئەو کەسە کەوێتە سەر خۆی ئایا ئێمە پێویستمان بەوەیە جارێکی تر لەسەر ئەم بابەتە زیاتر قسە بکرێت و کۆڕ و سمینار ببەسرێت و و ئەو کتێبانە زیاتر بخرێتە ناو کۆمەڵگاوە بۆی کە زیاتر خوێنەرمان هەبێت. کاک سەرکۆ هەموو ئەوانەی تۆ باست کرد هەمووی ئەبێ بکرێت بەڕاستی بەڵام ڕیشەکەی لە ناو سیستمی پەروەردایە ئێمە کاتێک لە ناو سیستمی پەروەردە لە ناو باخچەی ساوایانە کتێبیان لا خۆشەویست کردین چیرۆکیان بۆ خوێندینەوە کتێبخانەیان پیشان داین لەوێوە ڕەگی خوێندنەوە لە ناو ئێمە دروستە بێت کاتێک دەچینە ناو قۆناغی سەرەتاییەوە لەوێش دیسان دەبێ هەفتانە بەلانی کەمە وانەیەک هەبێ بۆ خوێندنەوە، کە ئەمە هەبوو دواتر ئەرکی خێزان دەست پێکا، لەگەڵ سیستمی پەروەردە ئەرکی خێزان دەست پێکا کە ئەبێ ماڵەکانمان کتێبخانەی تیا بێ، چۆن مەتبەخی تیا ئەبێ کتێبخانەشی تیا بێ، کاتێک مناڵ لەناو ماڵەکەیا کتێبخانە نابینێ چی بخوێنێتەوە، چۆن هان بدرێ بۆ خوێندنەوە؟ لای ئێمە دایک و باوکەکان مناڵ بەس ڕێزم هەیە گەورەیەکەن. گەورەیەکەن پەروەردەی ناکەن یانی بەشی زۆری کێشەی خێزانی کوردی ئەمەیە جل و بەرگی بۆ دابینەکە خۆراکی بۆ دابینەکە شوێنی گەرمی نووسنی بۆ دابینەکە بەڵام پێداویستە معنەویەکانی بۆ بۆ دابین ناکە کە گەشەدانە بە فکری بە هزری ینی ئەمانەی بۆ دابین ناکە لانی کەم هەموو خێزانێک ئەگەر مانگانە 5هزار بدا بە کتێب و گۆڤار بۆ مناڵەکانی کەواتە تۆ دەستت هەیە لە دروستکردنی نەوەیەکی خوێندەوارە. ڕاستە. لای ئێمە خێزانەکانمان ئەمە ناکەن. ڕێزم هەیە بۆ بۆ ئەم کەناڵە میدیاییەوە زۆر کەم کەناڵە میدیایەکانمان هەر باسی کتێب ئەکەن هەر باسی خوێندنەوە ئەکەن. یانی کەناڵەکەی ئێوە ڕەنگە بڵێم لە ڕیزی هەرە پێشەوەی کەناڵەکانایە کە گرنگی بە کتێب و خوێندنەوە ئەدا. بەڵام یەک لێشاو کەناڵی ترمان هەیە ئەسڵەن هەر دژی کتێب ئیشەکا هەر دژی ئەوەکە کە خەڵک بخوێنێتەوە. کەواتە ئەرکی میدیایە، ئەرکی خێزانە، ئەرکی سیستمی پەروەردەیە، ئەرکی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنییە کە لەسەر ئەمە بەر وەکو بەڕێزت وتت سیمینارات بکەن، workshop ی جۆراوجۆر بکەن، گەنجان کۆ کۆ بکەنەوە، هەزار گەنج کۆ بکەنەوە و هەزار کتێبیان بدەنێ بە هەدیە وەکو ئەبێ کتێب بکەی بە ڕووداوێک لەناو کۆمەڵگاکەتا. زۆر باشە کاک ئارام لەگەڵ بەڕێزتا باسمان لە کاریگەری social media و تەکنەلۆژیا کرد لەسەر کتێب چ ڕۆڵێکی بینیوە؟ هاوکارانمان هەر لەسەر ئەم بابەتە ڕاپۆرتێکیان ئامادە کردووە، لەو ڕاپۆرتەیا باس لە کاریگەری social media کراوە بە شێوازێکی گشتی لەسەر کەمبوونەوەی خوێندنەوە. ئێمە و بینەرانیش پێکەوە بینەری ئەو ڕاپۆرتە بین و دواتر بەردەوام ئەبین لە گفتوگۆکەمان. ساڵ لە دوای ساڵ خوێنەری کتێب ڕوو لە کەمبوون دەکات. هۆکاری سەرەکی دوورکەوتنەوەی خەڵک لە کتێب، وەک ڕۆشنبیر و خوێنەران دەڵێن، دەرکەوتنی سۆشیال میدیایە بە شێوەیەکی بەربڵاو. ئەوەش بە هۆکاری سەرەکی کەمبوونەوەی خوێنەری کتێب دەزانن. ئەوەی کە هاوڕێ بۆت ناکات کتێب بە بێدەنگیەوە بۆت دەکات لە تەنیاییەکی زۆر جوان و چێژ بەخشانە بۆت دەکات لە دیوی هەموو تەنیاییەکیش بەڕای من کە ئینسان وا دەزانێت کە ئەگەر تەنیا بووی تا لەناو تاریکی دای بەڵام ئەو تاریکەوە دەکات کە دنیایەک کە بۆ خۆت لەناو کتێبدا بیدۆزیەوە کتێب ڕێنیشاندەرێکی زۆر زۆر باشە بۆ ژیانی خۆت و چێژی لێ دەبینی. هەر وەکو چۆن ئاو و نان پێویستە بۆ ئینسان و خوێندنەوەش خۆراکی ڕۆحە پێویستە هەموو کەسێک یاخود با بڵێم هەموو دایک و باوکێک هەر پێویستە لە سەرەتاوە کتێبخانەیەک چۆن مەتبەخێک و ژووری نووستن پێویستە لە ماڵەکانیان بوونی کتێبخانەیەکیش زەرور پێویستە بەڕاستی کتێب دەبێتە هۆکاری هۆشیاری تاک کە تاک هۆشیار بوو ئەو کاتە دەتوانێت ڕێگا دروست و ڕێگا ڕاستەکانی خۆی هەڵبژێرێ هەرچەندە لە ئێستادا لە سەردەمی سۆشیال میدیادا ڕەنگە ئینسان کەمتر تاقەتی ئەوەی هەبێت کە بتوانێت کتێبێک بەدەستیەوە بگرێت و کتێب بخوێنێتەوە. خوێندنەوەی کتێب دیارە لە قۆناغێک بۆ قۆناغەکانەوە جیاوازی تێکەوتووە و بەردەوامیش ئەو جیاوازیانە هەست پێ دەکرێت. سەرەتای بڵێین شەستەکان، حەفتاکان، هەشتاکان، نەوەتەکان یانی هەتاوەکو ئێستاش کە ساڵی بڵێین 2021 و بەرەو 2022 دێین زۆر هۆکار هەبووە کە کاریگەری لەسەر کەمکردنەوەی خوێنەر هەبووە. یەکەم ئەو هۆکاری شەڕەکان کە ئەو شەڕانەی کە بەسەر وڵاتەکەماندا هاتووە، بارە ئابوورییەکەی بووە. ئێستا حاڵەتەکان گۆڕاون بەو شێوەیە کە تەکنۆلۆجیای نوێ کۆنتڕۆڵێکی باشی لەسەر کتێب کردووە. بەشێکیش لە نووسەران دەڵێن، ئێستاش چێژ و سوودی کتێب خوێندنەوە زۆر جیاوازە و خوێندنەوەی کتێب کاریگەری لەسەر بەرزبوونەوەی ئاستی زانیاری و ڕۆشنبیری تاکەکان دەبێت. بەڕاستی ئەگەر ئینسان بزانێ کتێب خوێندنەوە و گرنگی عیلم و خوێندنەوە چەندە هیچ کات ناچێ بۆ لای تەکنۆلۆژیا چونکە کتێب وەک هاوڕێیەکە هەتا ئەو ڕۆژەی کە ئەمریت لەگەڵتایە لە ماڵێکا ئەگەر خوێندنەوە یانی ماڵێک ئەگەر کتێبێکی تیا نەبێ ئەگەر خوێندنەوەی تیا نەبێ ئەو کەسانەی کە خولیای خوێندنەوەن ئەو ئەو ماڵە بە وێرانە حساب ئەکرێ چونکە عولەمایان و زانایانی پێشینەی ئێمە زۆر گرنگیان بە خوێندنەوە داوە زۆر گرنگیان بە عیلم داوە. کتێب هەرچەندە خوێنەریش کەم بێت و یان پێشکەوتنەکان هەر چۆن و بە هەر شێوەیەکیش بن کاریگەریی ئەوتۆی نابێت لەسەر خوێندنەوەی ئەوەی کە بە کتێب هەیە و بە شێوەی کاغەزی و بە ئیحساس کە خوێنەر لەگەڵ کتێب بەرکەوتەی دەبێ و ئیحساسی دەبێ. بۆ ئەوەی کە کە باکگراوندێکی ڕۆشنبیری بە شێوەیەکی گشتی لە ناو کۆمەڵگا دروست ببێ و ئەوانەی تەخەسوسیشن پێویستە ئیهتیمام بە ئیختساسی خۆیان بدەن. ئەم باکگراوندە ڕۆشنبیریە حەتمەن بە ئاسانی دروست نابێ، بە سۆشیال میدیا دروست نابێ، بە بەو شتە سەتحیانە دروست نابێ، بە ڕۆژنامە گۆڤار دروست نەدەبوو. بۆیە کتێب دەچێتە قوڵایی باسەکان، یانی قوڵایی باسەکان لە ناو کتێبدا هەیە و کتێب دەتوانێ لەو حالەتە بە هانای خوێنەردا بێ. سۆلین حەسەن، کەناڵی کورسات، هەولێر. دەستخۆشی بۆ هاوکارمان سۆلین کە ئەم راپۆرتە جوانەی بۆ ئامادەکردوین تەواوی هاوکارانی کەش کە هاوکاری بوون ئێمە بەردەوامە بین لە گفتوگۆکەمان کاک ئارام یانی گوێمان لە کۆمەڵێک لە هاوڵاتیان گرت هەندێک هۆکاریان باس کرد یەکێک لەو هاوڵاتیانە باسی ئەوەی کرد کە ڕاستە ئێمە هۆکاری جەنگ هۆکاری ئابووری هۆکاری کۆمەڵایەتی ئەمە بۆ تەواوی بابەتەکانی ژیانمان کاریگەری بەجێهێشتووە لەسەر ژیانمان بەڵام خوێندنەوە ئێمە چۆن هەر بتوانین بەسەریان زاڵ بین ئێمە چۆن بتوانین لەوەی کە تاکێک کە لە کەشێکی ئارامایە ئەخوێنێتەوە ئەو کاتەی کە شتێکی لێ ئاڵۆزە بێ پەنا با بۆی کە search ێک بکا لە. لە تەکنەلۆژیا لە ئامێرە زیرەکەکان بۆی یارمەتی با لە کتێبەکە بەڵام ئێمە بە پێچەوانەوە هەموویمان وەلا ناوە تەکنەلۆژیا بەکارێنین چۆن بتوانین ئەو بارودۆخانە زۆر جار بەسەریا زاڵ بین و خوێندنەوە وا لێ بکەین کە ئێمە بکابتە کەسێکی تەندروست. ڕاستەکەی من دیسان هەر ئەچمە بۆ لای سیستەمی پەروەردە یانی پێم وایە لە پەروەردەوە توانین گۆڕانکاری ڕیشەیی بکەین لەوێوە توانین وا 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 بکەین کە تەکنەلۆجیا شتێک نییە جێگرەوەی کتێب بێ. تەکنەلۆجیا، کەناڵەکانی ڕاگەیاندن، ڕۆژنامەکان ئەمانە دەروازەن بۆ ئاشنابوون بە کتێب، دەروازەن بۆ ئاشنابوون بە خوێندنەوە، بەڵام جێگرەوەی کتێب نین. ئەوەی لە ناو ڕۆمانێکا هەیە قەت لە ناو مۆبایلەکەمانا نییە، ئەوەی کە لە ناو کتێبێکی فکری نیچە یا هەر فەیلەسوفێکی ترا هەیە لە ناو مۆبایلەکەمان ڕەنگە یەک ڕستەی تیا بێ، یەک شتی تیا بێ. بۆیە کتێب سەرچاوە بنەڕەتەکەیە، دەکرێ ئێمە کار لەسەرەوە بکەین هەم لە ناو پەروەردە، هەم لە ناو خێزان، هەم لە کەناڵەکانی میدیا کە کتێب سەرچاوە بنەڕەتەکەیە، تەکنەلۆجیاش گرنگە بەکاری بێنین، دەکرێ ڕۆژانە بەکاری بێنین، بەڵام وا نەبێ هەموو کاتەکانمان بەین بە تەکنەلۆجیا. زۆر باشە کاک ئارام ئەمەوێ قسە لەسەر بابەتێک بکەین ئەویش جیاوازیەک بکەین لە نێوان خوێندنەوە لە ڕێگای شاشەیەکەوە لەگەڵ خوێندنەوەیەک کە تۆ کتێبەکەت بەدەستەوە بێت و کتێبەکە بەرجەستە بکەی ڕەنگە زۆر کات ئێستا زۆرێک لە کتێبەکان لە ڕێگای PDF ەوە تۆ بتوانی لە ڕێگای بۆ نموونە مۆبایلەکەتەوە بێ کۆمپیوتەرەکەتەوە بێ هەر ئامێرێکی زیرەکی ترەوە بێ تۆ بتوانی ئەو بابەتە بخوێنیتەوە بەڵام با جیاوازیەک بکەین جیاوازی خوێندنەوەیەک کە لە ڕێگای شاشەیەکەوە بێ لەگەڵ کتێبێکا چ جیاوازیەکی هەیە بە ڕای تۆ؟ ڕاستەکەی من خۆم ئەگەر باس لە ئەزموونی خۆم بکەم من زۆر بە کەمی لەسەر شاشە ئەخوێنمەوە هەر کتێب ئەخوێنمەوە کتێبی کاغەزی بەڵام بەڕاستی هەموو خوێندنەوەیەک دەتوانم بڵێم ئەگەر لە شاشەشەوە بێ کێشەی نییە بەڵام کتێبی کاغەزی شتێکی تایبەتمەندی هەیە ئەوەیە تۆ لەمسی ئەکەی ئەمە یەک دووهەم شت تۆ هەر دێڕێکت بە دڵ بێ هەر هەر شوێنێک هەر پەرەگرافێک ئەتوانی بە قەڵەم دیاری کەی داینێت و دواتر بچیتەوە سەری لە دەرفەتێ ترا بچیتەوە سەری یانی من خۆم بەبێ قەڵەمێکی دار هیچ کتێبێک ناخوێنمەوە ئیلا قەڵەمێکی دارم پێ بۆ دیاریکردنی ئەو شتانەی لەلام باشە یا ئەو شتانەی لەلام باش نییە بۆی بتوانم لە دواترە لە ناو پرۆژە ڕەخنەیەکانما ڕەخنەیان بکەم یانی گرنگ گرنگی کتێب ئەوەیە تۆ بەرکەوتنێکی ڕاستەوخۆت هەیە ئەتوانم بڵێم جۆرێک لە گفتوگۆی لەگەڵا ئەکەی هەتا من لە پەراوێزەکانیا شت ئەنووسم هەنێ جار دیدگای خۆم ئەنووسم یان هەنێک دیدگا کە نووسەرەکە نووسیوێتی وا نییە من ڕەخنەیەکەم هەر هەر لە تەنیشت لاپەڕەکانە بەڵام ئەم ئەم ئیمکانیەتە لە ناو کتێبی PDF یا نییە. یا توانم بڵێم ئەو هەندێک جۆر هەیە هەندێک ئامێری تایبەت دروست کراوە ئیمکانیەتە کە زۆر کەمترە لەوەی کە تۆ لە ناو کتێبێکی کاغەزیە لاتە من هەتا هەندێک کتێبم خوێندۆتەوە کە ئەوەنەم شت لەسەر دیاری کردووە یا شتە گرنگەکانم دیاری کردووە هەندێک لە هاوڕێکانم ئەڵێن بەس ئەو شتانە ناخوێنینەوە کە کە تۆ دیاریت کردووە کەواتە تۆ شتە گرنگەکانت دیاری کردووە ئێمە هەروا ئەخوێنینەوە یانی وەکوو سوعبەت لە ناو خۆمانە یانی کتێبی کاغەزی جێگرەوەی نییە بەڕاستی بۆیە کتێبی ئەلکترۆنی ڕاستە بخوێنینەوە هەر گرنگە ڕەنگە ئێمە لە هەموو شوێنێ نەتوانین کتێبی کاغەزیمان پێ بێ من ئێستا ناو مۆبایلەکەم نزیکەی 100 کتێبی تایە بۆ کاتێک کە ئەچمە شوێنێک کتێبم پێ نییە ئەوە خوێنمەوە بەڵام نابێ بە جێگرەوەی و توانم بڵێم خوێندنەوەیشی تا ڕادەیەک سەتحیە لە ناو هینەکەیا. ئەو چێژەی نییە کە تۆ کتێبەکەت بەدەستەوە. هەم هەم چێژی نییە هەم ناتوانم دیالۆگ لەگەڵ کتێبەکەیا بکەم وەک وتم من ناتوانم هیچ دیاری کەم بۆیە هەمیشە ئەچم ئەوانەی کە لەوێش ئەیخوێنم و بە کتێبە کاغەزیەکەی باشە بابەتێکی کە هەیە تۆزێک هەر ئەگەڕێینەوە چونکە سەرچاوەکان زۆر گرنگن یانی سەرچاوەی خێزانی و سەرچاوەی پەروەردە هەردووکیان هاوکاری یەکن بۆی کە مناڵێکی تەندروست بەرهەم بێنن یانی مناڵ چەند گرنگە ئێمە لە سەرەتای دەستپێکیەوە بە گۆڤارێکی زۆر سادە با وێنە بێت بەڵام وێنەکە گەر وشەیەکیشی لە ژێرە نووسرابێ تۆ هەر شتێکی لا دروست دەکەی چونکە ئەم مناڵە لە قۆناغێکی ترا کە کتێبێک ئەخوێنێتەوە باسی نیشتیمان باسی خۆشەویستی باسی شتێک ئەکات ئەم مناڵە بەری کەوتووە پێشتر چونکە وەری گرتووە چەند گرنگە بە بە گۆڤارێکی سادەش بێ ئێمە مناڵەکانمان بینە دەستی بیخوێنێتەوە نەک مۆبایلەکەی بۆ بخەینە سەر پارچەیە ڤیدۆ بەس لەبەرەوەی نان بخوات بەس لەبەرەوەی ژیر بێت بەس لەبەرەوەی من ئیزعاج نەکات ئەمە چەند کاریگەری وە زائیدەن ئەمە خێزان زائیدەن پەروەردە پەروەردە چەند گرنگە بە شتی قورس لەگەڵ مناڵ دەست پێ نەکات بە شتی سادە دەست پێ بکا بۆی کە شتەکەی لا ناخۆش نەبێت لای خۆشەویست بێت لای ناخۆش نەبێت. ڕاستەکەی گرنگی خێزان، گرنگی پەروەردە دوو سەرچاوەی زۆر بنەڕەتین. کاتێک مناڵ کە لەدایکە بێ ئەگەر بەس ڕەنگ ببینێ، یانی گەر مناڵێک تۆ بەس کتێبی پیشان بەی بەس ڕەنگ ڕەنگ ببینێ کاریگەری خۆی هەیە. من کوڕەکەم زۆر زۆر مناڵ بوو گۆڤاری مناڵی سەردەم بۆ کڕیبوو بەس سەیری ڕەسمەکانی ئەکرد. کە گەورەتر بوو دایکی بۆی خوێندەوە. کە دواتر گەورە بوو خۆی خوێندەوە، ئێستە خۆی نزیکەی سەد ژمارەی گۆڤارەکە خۆی بەخشیوێتی بە خزم و کەسوکارەکەی، یانی ئێستا خۆی شوکر گەورەی و تەمەنی 14 15 ساڵ، یانی وامان کرد بە من و دایکی خوێندنەوەمان لا خۆشەویست کرد، هەموو خێزانێک ئەتوانێ ئەمە بکا بەڕاستی. لە ناو من چوومە باخچەی ساوایانەکەیان لەوێش خۆشبەختانە کۆمەڵێ دادەی لێ بوو زۆر هاوکار بوون یانی هەموو ڕۆژێ کتێبیان پیشانیان کتێبیان خستە بەردەستیان ئەی قەینا با بیدڕێنێ گرنگە مناڵ بەس ڕەنگ ببینێ بەس بەر وشە بکەوێ بەرکەوتن ئا بەس بەرکەوتن بۆ نمونە سێوێکە بینێ بە ئینگلیزیەکەی لە ژێرا نووسراوە بە کوردی لە ژێرا نووسراوە دادە ئەوە چیە یانی من خۆم یانی شتێکی زۆر جوان بوو بەڕاستی ئەکرێ ئێمە هەموو یانی هەموو باخچەی ساوایانەکانمان با ئەوها بێت هەموو دایک و باوکەکان ئەبێ ئەوها بێت لە خەمی ئەوە بێ کە مناڵەکەی ڕوئیای هەبێ بەڕاستی چونکە کاتێک کە ڕەنگی بینی کە بەر چیرۆک کەوت یەک نمونەت بۆ باس کەم هەر کوڕەکەم لە مەکتەب داوایان لێ کردبوو کە یەک شت لەسەر کتێبێک ئامادەکەن ئێ ئەو زۆر ئاسان بوو لە لای بەڕاستی لە بەرەوی ساڵانە لە هاوینا بەس بەس لە هاوینا 30 40 کتێبە خوێنێتەوە ئێ چوو کتێبێکی دەر دەرهێنا سەیری هەنێک سەرچاوەی کردەوە ئەوە بزە هەندێک لە پەرەگرافەکان تا چیرۆکەکەی بە تەواوی بیر کەوتەوە و خۆی داڕشتنێکی لەسەر نووسی و بەیانی بردی بۆ مامۆستا. یەعنی زۆر ئاسان بوو لەلای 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 قورس نەبوو. بەشێک لە تەلەبەکانی هاوڕێی دایکیان هاوکاری کردبووین، باوکیان هاوکاری کردبوون، هێشتا باش دەرنەچوو. بەبێ ئەوەی نە من نە دایکی هاوکاری بکا، خۆی توانی ئیشەکەی خۆی ڕاپەڕێنێ. با غەڵەتیش بکا. بەس خۆی بێت. ئا خۆی بیکا. مەبەستم چیە لەم لەم نمونەیە؟ مەبەستم ئەوەیە تۆ کە مناڵەکەت کرد بە خوێنەر دواتر پەروەردەکردنی ئاسانە دواتر نابێ بە بار بەسەر مامۆستاکانیشەوە بە حەقەت لە ناو سیستمی پەروەردە لە خوێندنگاکەیە یانی شتەکەی زۆر لا ئاسانە من خۆم قەت لە مەکتەب ئەوە نەبوو کە داڕشتن لەبەر کەم و بینووسم لەسەر هەر هەر مەوزوعێک بایە خۆمم نووسیەوە نەم کتێب و چیرۆک خوێندبوویەوە یانی پێویستم بەوە نەبوو داڕشتنەکەی کە مامۆستا بۆمان نووسێ لەسەر خۆشەویستی نیشتیمان لەسەر دایک لەسەر باوک لەسەر هەر هەر مەوزوعێک لەسەر دادپەروەری لەسەر ئازادی ئەمانە من خۆمم نووسی بەڕاستی بۆیە تۆ کە خوێنەر بووی کە مناڵەکەت خوێنەر بوو لە ناو سیستمی پەروەردە زیاترە چێتە پێشەوە یانی پێویستی بەو بە بە دەستگیرۆیی کەمترە بێ ئەبێ بە خاوەن کەسایەتی خۆی خۆی ئەتوانێ لەسەر پێی خۆی بۆستێ. زۆر باشە کەواتە کە لەو تەمەنە مناڵیەوە تۆ کارت لەسەرەوە کرد تاکێکی خوێنەر پەروەردە بکەیت و بەرهەمی بێنی ئەوە تا چەند هەنگاوێکی باشە بێ بۆ بە کەلتورکردنی خوێندنەوە چونکە هیچ نەبێ وامان لەبێ وەکو وڵاتانی دەرەوە ئەو کاتانەی کە free ن ئەو کاتانەی کە کارێکیان نییە ئەبینی زۆر کات لە کاتی چاوەڕوانی پاسێکا قیتارێکا یان هەر شتێکی ترا کتێبێکی بچکۆلەی بەدەستەوەی خوێنێتەوە تا ئەو کاتەی تەواو بێ. ئەمانە تا چەند هەنگاوێکی گرنگن بۆ نمونە تۆ کە لە منداڵیەوە وەکو خۆت باست لێوە کرد منداڵەکەی خۆتت وا فێر کردووە کە لە تەمەنێکی زۆر کەمەوە گرنگی بە خوێندنەوە با ئەمانە تا چەند هەنگاون بۆ بە کلتورکردنی خوێندنەوە بەڕای تۆ؟ بێگومان ئەوانە هەنگاوە سەرەتاییەکانن بەڵام لە دواترا کاریگەری زۆر گەورەیان ئەبێ. من دوو نمونە باس بکەم. هاوڕێیەکم چوو بۆ میسر لەوێ لە پێشەنگای کتێبی قاهیرە بەشداری کردبوو وتی دواتر زۆر دیقەتمەیە خەڵک زۆر بە کەمی بە مۆبایلەکانیانەوە مەشغوڵن بەڕاستی وتی منیش یعنی ببوو بە کەڵکەڵە لەلام پرسیارم کرد لە چەند هاوڕێیەک چەند دارن نەشرێکی وتم بۆ لێرە خەڵک ئەوەندە بە مۆبایلەکانیانەوە مەشغوڵ نییە خۆ مۆبایل لە هەموو دنیای تقریبا لە یەک کاتا بڵاو بۆتەوە یعنی زۆرمان فەرق نییە ئێمە وڵاتێکی وەکو میسر وتی پێی وتین ئێمە گەلێکین لەسەر کلتور دانیشتوین ئێمە گەلێکین خاوەن مێژوویەکی درێژین لەگەڵ کتێبە. وتم وتی یەکسەر بیرم کردو کەواتە گەلی ئێمە کە ئەوەندە مەشغوڵە بە مۆبایلەکەی و هی ئەوەیە کە ئێمە مێژوویەکی درێژمان نییە لەگەڵ کتێب و خوێندنەوەیە. نمونەی دووهەم لە چین هاوڕێکم چوو بۆ چین وتی لە میترۆکانە زۆر دیقەتمەیە بزانم ئەوانەی کە مۆبایلیان پێ خەریکی چین. خەریکی یارین خەریکی چین وتی ئەوا چوومە لایان و یان ئاوهامە کرد سەیرمە کرد ئەیو سەیرەکەم بەشی هەرە زۆریان ئەیو ناڵێم هەمووی بەشی هەرە زۆریان خەریکن کتێبی PDF خوێندنەوە یعنی ئەمەش نیشانەی ئەوەیە لەوێ خوێندنەوە کولتوورە لەوێ کاتەکان بە هەدەر نایەن گەنجێک کە ئەچێ بوو بۆ سەرکارەکەی گەر سەعاتێک لە میترۆیا بێ چیرۆکێکە خوێنێتەوە بەشی ڕۆمانێکە خوێنێتەوە تەبعەن تیایەتی کە یاریش ئەکا کە شتی تریش ئەکا ئەمەش تەبیعیە بەڕاستی ئێمە هەموومان پێویستمان بەوەیە کە. کاتی خۆش بەسەر بەرین، یاریش بکەین، مۆبایلەکانمان بۆ شتی تەرفیهیش بەکار بێنین، بەڵام ئەمە نەبێت بە هەموو ژیانت. زۆر ڕاستە. ئەمە ئەمە بەڕاستی خاڵێکی گرنگە. ڕاستە. دەستت خۆش بێ کاک دەستەکانت ئارام. خۆش بێ کاک ئارام. سپاس بۆ تۆ. بە هیوای ئەوەی کە دەستت ئێمە خۆش بێ هەر دووبارە. لە هەردوو سەرچاوەکەوە خێزانیش و پەروەردەش ئەمە بکەینە کەلتورێک. ئەگەر خۆمان هەن چەند هەنگاوێک جێمان هێشتووە مناڵەکانمان با تێپەڕی نەکەن بۆی کە ئایندەی ئەوان باشتر و باشتریش بێت و و کەسانی ئاساییش بتوانن هەوڵ بەن هەمیشە بخوێننەوە چونکە خوێندنەوە هەمیشە وەکو هاوڕێیەک و وەکو پشتێکە بێ بۆ تۆ.